دوای. گەنم هاتم ناو پارکەکە تێ خۆ محیطمان لێرێ. ئەوە کاکە. قوربان کورە قوربان ئەوە دیار نی. والله لا تبيش كارو خير تو شو باش باشن هاوڕێیان، وەکو ئاگادارن، هەڵپەکردن و ماسکردن لەم کاتە بەرپرسیدارێکی زۆر خەتەرە، یعنی زۆر خەتەرە بەڕاستی. بۆ چ شتێ؟ ئاگاداری ئەوە بن، چونکە ڤایرۆسێکی زۆر لە ئارایە هەرێمی کوردستانی گرتووەتەوە. ئەرە کاکە، دەبەسە کاکە، مێشکی خەڵکەتان مەشغوڵ کردوە بە ڤایرۆسەوە. کاکە، ئێمە وا ڕاحەتین لە مناڵی و ئەلەوەنەوە بەیەکەوەی، یعنی ئەگەر تەوقە نەکەین دڵمان شەقە بە. ئەخە نابێ وا بن لەم کاتە. والله ڕاستەکە. چییە؟ خۆ پارسە باشکە، من ماڵم منداڵم، تۆ ماڵم منداڵت نییە. تۆ نا پارسە. ئاگە سەر عەقڵیەوە. بەڵێ بەڵێ، زۆر زۆر ڕاستەکە. کاکە، لەم کاتە زۆر مەترسیدارە، وەکو ئاگادارن هەرێمی کوردستان و جیهانیشی گرتووەتەوە. ئەبێ دەستکەش بەکاربێنن، دەمامک بەکاربێنن، ئەدەی دەستان حەزەکەی با تاکەم. لەم کاتە زۆر مەترسیە. وڵای دەستان خۆش بێ، بەس ئەگەر شتەکە ڕاست بێ. شوێنی ماچەکە ئادی هاوڕێ ژیان، تۆش عەزێ نەبێ وەستە. لە شوێنی ماچەکە شو دەستی شوێ حەجەکانی ناو دەستی هەمووی دەستکێشەکانیشیان بەرێ. ئەو بە هاوڕێیەک، ئەوەشی تۆیە. دەست خۆش، دەست خۆش. جا هاوڕێ گیان، ئەوەش ببەنەوە بۆ ماڵ و مناڵتان بەپێی ئەو ڕێنمانیان. باش، مادەم لێم نزیک مەبەرەوە. ئەبێ ئەو ڕێنمان شتانە هەمووی بەکار بێنن، چونکە لەم کاتە زۆر مەترسیدارە. بە قورعان خۆ من لەمە لاش نابێ ماچی یەکتری کەم، بە هاوڕێیانی تریشتان بڵێم. خۆ من شتەکە زای شتەکەم بە کلاود وەرگرت، بەڵام بۆ خۆ خەریکە وام لێ بیکەم بە ڕاستانە. لاوەت نییە، تۆ ئاگاداری وڵاتەکانی دراوسێمانی، ئاگاداری وڵاتانی دەرەوەی، چەندین وڵات گرتووەتی، ئێستا لەواشێ 140 وڵات گرتووەتی. کاک دەرون ئاگادارە. بەڵێ. دەستان خۆش، سەرکەوتوو. بۆ ئێوە. کاکە، دەستان خۆش بێ، بەس وەڵای ئەمە مادەما بینەمە هەموو کەسێ با ئەمە هەموو کەس ئیسفادەی لێ بکە. ئێوارەتان باش کاک ڕێکەوت، چۆنی ئەحواڵت؟ کاک سەرهەنگ، چۆنی ئەحواڵت؟ سپاس. بیرم کەوتەوە تەوقەمان کرد، چێ ناڵێ ڤایرۆسی کۆرۆنا لە دەستی منەوە نەقلی ئێوە نەبووە. بابەمە دەستان تاقی کرد، دەستان بێنن، دەستان بێنن. باش کاک ئاکۆ، بۆ ئەم ڤایرۆسە بڵاو بووەتەوە ناکەیت تەوقە نەکەین؟ کاک ئاکۆ ڕاستەکە، ئێمە با یەکتریمان خۆش بوێ، تۆقە نەکەین. بەس دەستان بێنن. فەرموو. دەکەواتە با ئیتر تەوقە نەمێنێ و خۆمان پارێزین لە ڤایرۆسە. ئەوە بەڵێنمان بە یەکتردا لەمە دوا تۆقە نەکەین. یەکشت چێ ناڵێ پێش من ئێوە یەکترتان ماچ نەکردو؟ ئادەی دەستێکی تەعقیم کراو بێنن بە ڕوومەتیشتانە. بۆ ئەویش ماوە؟ ئای چۆن، دەی دەی. نازانن بەکام ڕوومەتە یەکترتان ماچ کردووە؟ ئەو کەشتم کرد کە یەکتریشتان ماچ کردووە. من بای. دەست خۆش بێ، سپاس قوربان.